برزان، السلام عليكم ورحمة الله وبركاته. نازم دنگم قاتل اي وي بريس ودارم دنگم بقاتلاتان وببورن لتأخير بونم لدقيق داولي بردنكم شو بهو كاري كاري كي تكنيكيو تأخير بوم داولي زوزو اللي بردنتان ليكم لخزمتانم بابا سوخواستي كي نوية زوري لبرزان داوان كردبو كبو تشي سيرتي لباسكي زردشتيزم طالناكين. طبعا هل وكو أزان دبل بي مجالي بو هنا هيج هنا كم نبو يعني هيج ما بس يك نبو لتأخير بونا كي دعوة اللي برونت عندي كم هي دار مشو بتوانم طاوي كم باسكا بس را بردو باسي من جوي زردشتم كد زردشت بو خوي كوي كيه لكيو هاتوا و آية پیغمبر باسي وما كل كبيغمبر بو و أمرو باسي أواكين آيني زردشت آيني كورت بيش زردشت يعني كرد بيش زردشت و عيني تري هبوا بزالين استاكا مشغول معنا كان بما وكالين كرد زردشتي بوا قالين باشا كرد زردشتي بوا بلان بيش زردشت خو كرديني تري هبوا بوشي بزاد زردشتي تان هلب جاردوا سبب هو كاركي اقاريتوا بوشي طبعا بيش اوشي بما ناو باسو خواستكوا برزاني من حزك موتان عرس بكمو ام باسا همي ببلغو دليل وسرچاوي و اگر گريمان من همي ما ماده كردو سرچاو كان لبردستا و دققاني شم ما ماده كردو اگر گريمان من لم لبيرم چو دقيق موت يا شتيكم باس كرد سرچاو كم نوت تكاي اگر دارم كنو داوي بكن دز بجي و بي خما بردستا يوا دارم روم بي و هيوا دارم و توانم لخدمتان مكواتا يستا دس بيكين. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المخلوق محمد وعلى آله وأصحابه أجمعين. طبعا صلواتنا عليكم وصلاب الإسلام، السلام عليكم ورحمة الله وبركاته. زردشت قماني تانية كبيغمبريك ولا بيغمبريك سلامي خوالي لبي وكتايبة بيغمبرياتي هاتو زورك لبيغمبراني تر يما صلو سيانزا كفلا فرموديك على شو فرموديك تلاتو صلو شوارده هزار بيغمبرمان هبو ام صلو سيانزا صلو شوارده هزار بيغمبر حسب الرواياتاني كهاتوا همونا وشكاني دنيا ينقرتوا توا يعني طقوا زنتنا بيغمبر بو عربستان روشتوا خوي كم ترين بيغمبر بو ونا وشان روشتوا بتابتي روكو بيغمبري نازر عليه الصلاة والسلام فرمي ابا ذر پنج پیغمبر ببودن چهار پیغمبر با حدیث که اگر همتیانه کرد به بخش شوی فرمه چهار پیغمبر عرب بود یعنی لحنا و صو سیانزه هزار پیغمبره چهار پیغمبر عرب بود پیغمبری خواه فرموی هود و صالح و شعیب و نبیو که یا ابازر و تا پیغمبر اکی توش ای ابازر و تا چهار پیغمبر عرب بود باقی پیغمبرانی تر هیچی عرب نی حتی پیغمبری خواه علیه صلات و السلام خوي عرب نية بأصل مستعربة وتابع عرب كراوة شو كبير غنبري خو عليه الصلاة والسلام بأصل لمصر وهاتوا يعني لابن مالكي ابن مالي مصر لها جرخاتونا وجرخاتونش أصل خلقي مصر قبطية ويبي غنبري نازل عليه الصلاة والسلام فرمي استوصوا بأهل مصر خيرا فرمي لقل أهل مصر وبلن بون منا خلقي مصر شاك خواز من شو كخلك في غمري خالد صلى الله عليه وسلم بن مالي أصل يا جرتو بوي شو كتو كسك كباس سيري في غمري ناس دارك عليه الصلاة والسلام لسرتاي سيرك يا هيش سيري جنال في غمبر محمد عليه الصلاة والسلام عربة بلكو مستعربة يبقى دارم رون بيه يقدر قلة درجة كأيان بوي أويش شاك بكم يا زحمد يستع يا مو خدمتان لو عندي يقدر زور باش دار رشت أنا يا ليني كشمال درجة كأيان بلان برحال ويستم اوتان عرس بكم كتشوار بيغمبر بو عرب هاتو باقي بيغمبراني تري تشي عرب نبون بو كرد هاتو و بيغمبري كرد هبو و بدلني ايو بيغمبري فارس هبو بيغمبري صيني هبو بيغمبري ياباني هبو بيغمبري امريكا هبو هند السورة كان وكتبه قيمة نشاني وشهد شاهد من اهلها طبعا زورتني بيغمبر من اوان ديك متابعام كردو بو هندستان روشتو بو ناوشي آسيا روشتو شو كزوتين خلق لو منتقاناز جياو وكو كريشنا وكو زردشت اما نهمي پیغمبر بون يا خود كومال غلم بوزا جر پیغمبر بوا سلامي خواله هميان بيگر پیغمبر بون وقا فيلسوف يشبون ريزي فيلسوفيان ليا گرين
و ألاسكا كيكيك لبيغمبركان ناوي بيغمبركان كان راو على سور كلا اسكندنافيا ب على سور ناوي ابري ب الله سور ناوي ابري هي شريكك ولا بيغمبركان يعني ناو كان ماون ان جهني كسي على باشا اي باشا بوشي ام بيغمبران ناوي ان القران نهاتو خو القران ناوي ناو ريزناك سجلي تذكره بيتو ناوي بيغمبران ما بوريس بك او عندك كفايه او عند ابو ام باسكراوا يعني حتى ابو من دانيال بيغمبر سلامي خوي له يقول القران باز نكرا والله ما زاني بيغمبر سلامي خوي له زوري كتير لبيغمبران يعني كوجود يعني لبني اسرائيل يا ابو من يشعي كرينون كبيغمبر بو سلامي خوي له لا كخش كزاي حزتي يوسف سلام الله عليه لهر دكان به بس نكرا ولا قرآن يا خود بلي مهم لزوري تر لا فريقا بدلني أيوة كبيغمبري عن بوشوا بوشيان بس أم بس بيش بيغمبر كرا ولا قرآن أما أزموني جياني أوان كوكراو أزموني جياني مروفاتية كبو إما بس كريتو يودارم رون به ويودارم هم جهاني جارك أم برسي على أكريتو وباشتين كتابيش بو أوي بزان كبيغمبران تر لا جگا کانی ترو یا کتیبه کانی ترک کتیبی آسمانین و کتیبی سماوین شو کما دنیا یک صحف مان بو هاتو دنیا یک شت مان بو هاتو ک بابا امباریان بلا اتفانی کس جوانه کی من بس بابا قصا کم من نمود تو زی قصا کم بیار متی دوای من لات تی دو هاتم بوم دیو کسی سواز نه نه ها یار متی من ای قصا کم اخی بحث کم زور چی دیگه شکیم باب تو نازمی من نازم قصه کم بابا بله والله ده باشه تو زی قصه که کسی جوانه کی من خیل من اس بابا بله بابی جان تو هر الیک خشم میاد بابا نکی ابی خوش شدی ای چوانه بله وی اگه خوش شدی چوانه بی پاکو تمیسه بی قشکه جوانه بی اول بس دایو که خونه شده دوا. این راست که داره راستی که دوکت خونه شده. جسته تو هچی چی رو کی جیان تعلی راتی و باسی که با خالک. دوست بشه با آدیو بیارم تی باقس کنم تو. بیارم تی. بیارم تی کسی کی؟ پس سر دایلی ورد نکنه. این دو صلات یک نیه. اجازه من بوی هینی کن. بوی چونی بو خنعتی پیاب کن. لين بس هكذا زور جدية داوي اللي بردنا كم يعني متي ما بباقص لأن أنا مني مو بأوديو قصاك دعيني أمسي تلفزيون كي تو تلفزيون كي لما داعي كردو تلفون كي داعي كردو أم شو ليش من داعي لك كي تقاش مين لو كشم كمبيوتر أيبادك مو إيه أيبادك أوني من قصي فيها كم كشي من أيبادك برجع تلفون كي مين بردوه كمبيوتر كي مين كردو الأوديو ليه رجع أيبادك ما به أخير أما من حق ما في عم بلام ديكتاتور دبروك شجوانك من تلفونك تلفونك برا دبرو دي ده دبرو بس عقب دبرو نمو اخي نمو اخي اقعد لي اقعد لاخو باش بقى نعطيك لا دري هكا داخل شجوانك دري هكا داخل دري هكا داخل زور ببرن برزان زور زور دعوة ببرن تان ليك يترلينا ده صلاة دنيا المهم بس كيش زور جدي وزور داولي بردنا كم وزور حساسي شو وزور حساسي شو كم بس بقعد وابو ايوي بريزيش دوباره مو خزمتان شش لو يك اور ويا مشكله ني دبورن من لو طبعا ايش مبرزان لو اني كسي يك من دزور حالات تور ربن برام برب منال زور هنا منال زور شي جال برو داولي بردنا تان ليكم من خوم تحمل يكم ايش تحملي من كان زور زور داولي بردنا كم بالحال عرسم كردن پیغمبران بو همو گلان روشتون بو همو جگا کان روشتون میجویان هيا ناکر یعنی اگر گلی گوتی من ام پیغمبر یک مان بو ناوی او بو ناوی ابو لسن پاش ما ودیری نکان یعنی نصرا بو ام جگا طبیعی به ابي رزیلیا بگرین چونکه بدل نیا یو پیغمبران بو همو گلان روشتو او کو عرضی شم کردن باشترین یعنی کابرا لا امریکای لاتینا یا لا امریکای باکور یا هر جگا ک بو هند سورکان بو روسیا یا بو سیبریا یا بو یابانا بدل نیا یو پیغمبران بو روشتو او کو عرض کردن ابي ام رزي هاش كسي يقولين كناي بيغمبري لي هندرا طبعا هو كي بيغمبر يا ما هي الشعر زيك مع لسرينيا وهيج معلوماتك مع لسرينيا بيدن بين لاستيا لبروي صوص يعني صح زار بيغمبر هاتوا بوم روفايتي بدري جاي بدء خلق وتبدري جاي او كي ادمي زاد الاسبوع وبان ثاني بيجي غير رسم وجي غير تقدير وزاد شي شي كي لواني كي بيغمبر بو كوتاي بيغمبر كان بيغمبر ايتي هاتوا وكو هم بيغمبراني تر كي جيان يعني هبو كوتاي بياتوا بلام استمن يا مسر او باسا ك زردشت
دوای وفاتی ولا دوای کوچی دوای که کوچی کرد دوای دوای که شهید بو زردش و کمیش نوس کان بنا کلا زنچیری رابر دوای که شهید بو تو کتایی با دینکی هاتوا با هاتنی ادیانی تر با هاتنی ادیانی مسیحی و با هاتنی ادیانی ولی بون منا پیغمبرانی تری بنی اسرائیل چون که زورگ ل میجنوسان و باسه کن زمانی زردش دقت زمانی سيدنا موسى سلام إخوائي للسربية كي يك زمنيان هبوا و أو بيغنبري بني إسرائيل بوا أم بني بيغنبري آريا كان بوا طبعا باسي أوام كرت أجل أو برزاني يعني بقرينو سري هل يوتيوب يعني ناو أم والا كما أتوان بقرينو بصير باسي زردشت و زردشتيزم لباسي ميجوي زردشتا يستاذي مسار أوي بيش هاتني زردشت كرديني هبوا طبعا إما كالين كرد كرد بشك لنتوي آري لرجزي آري لجلي آري اشتقني بناوي بلين بونمونا لسردمي ما دكانا يا لسردمي بيشيني جلاني بارسي كونا يا لجلاني هندو أوروبيا أو بلينو كلامي جوا باس كراوا أما أنا بهميا نتراوا جلي آري يا جلي ميزوبوتاميا أن بيو تراوا أما تام بيو ما بكم تازور أو ميجوا أزانا كردش ده ضمني أنا أبوه كاتك ألين زردشت هاتوا أبو تاقي تاني أبو كردنا هاتوا زردشت بالدنيايو بيغمبري فارسكان بوا بيغمبري كردكان بوا بيغمبري افغان بوا بيغمبري طاجيك بوا بيغمبري ازريكان بوا وهروها بلان بيش هاتني خوي كرد دائما دجاتي زردشت يان كردو باعتباري وي كرد لنا وشاش شاخاوي طبعا ميجو كردو كردوسان ايات الله مردوخي اما قساكي اوا وداخي قساكي او تان بوا خيرمو كبوم هنا ون دوات فوندو اي شرحكم اذن لبر اوي كردكان زياتر لناو تشا شاخاوي كان اجياون زورت يكن نبون بنتو هو سكاني دورو بريان بر تيراماني خوين فلسطينيان كردوا يك يك لا باشا كان ايران بناوي درويش دبش كردون لخراسان يعني درويش كردستاني دبش كردوا شلون دزنشاني كردستاني كردوا كمان كردنشينن كردي تياجي اما حسب سي اتولاي مردوخيه رحمتي خوي ليبي افرمي طبعا بيابي كسينيه مجنون سيكري إيرانية بيعوكي كردة ويكم كسي شلواني كآيات الله بدس يناوه بلا آيات الله بدس يناوه لقم تاك كردية كبلا آيات الله بدس يناوه المهم والله لخراسان أو تاكو كردوسان كإستا نخشكي دياري كراوه ما بس تي أويا ككرد فرستشي نبوه واتا بيغنبالي نبوه بلكو بأرزيو خوي فرستني كردوه فرستنا كانيان كدياري كراوه بريتي الله فرستني سلوشتيان هبوه ليرا لكتابي مجو عيني زردشتا بس یه وقت راوا که کرد فلسطینیان بریتی بود لذیار دست روشتی کن. طبعا همون میشه و کانیش اما باسه کنن. اول نیت تا کوبلا به تاقیت نیا این میشون بوده ناون. بلکه زور بی زوری میشه و کن. بس دوای کن که کرد عینه که عینی سروشتی بود. لبروی سودی لهش تیک بینی به کرد اوی پرستوا. خوی به طبیعت حالش برزن. هر جلانی پیشوتریش هرش تیک سودی عنی ورگرت بیه پرستویانه. با خوی خوی عنزانی وا. ومش تكي طبيعي لناخي إنسانك بوشي وتصرفاته تصوراتي بودروس أبيته يكيك لو تصورات وتصرفاتاني ك بوان دروس بوا كردكان بقشتي داريان پرستوا مانجيان پرستوا بلانو جوان بوا روجيان پرستوا غايان پرستوا غايان زور لابيروس بوا چونك زور سوديان لبيني وا لكيالان لبرغواسنا ولوشتانا مانا بقشتي همو جورة چيليك او فرجيني كي قايم بلا روي ايوي بريزا همو جورة تشيلك اسفاديان ليك ردوتو حيوان و زوري كتير لم ديار دستروشتيانا كردكان فرستيوانا ام جورة اينا لناو كردكا بوني هبوا مجنوسان سرتاي ايني كرد ناو انين با ايني كوتري فيتيشيزم فيتيشيزم ياخد انيسيزيزمي بي اوتري فيتيشيزم يا انيسيزيزم كاما واتا بتبرستي اما لمیشو کانه هاتو که کرد پیش هات نی عینی زدش، ام دینه هوا، بلام بود چی یک کس باسی ام دینه نکه، ام دینه من به من علته، برحال، اما خود دینی اصلی کردن، اما نه دینی اصلی کردن، بلام بود چی اما باز نکنن. هر وها، الله پاشان، اما دقی نصکی عبدالله مبلغیه میجنوسی بنا بانک ایرانی، الله پاشان عینی کرد لگل تی کلبونیان به هوزکان و درس کردنی فرمان روایی ماد، عینی آریا کان لناو شکه ده بگشتی بریتی ول عینی ودا. واو دال آ يعني همزيد ليش وده كله هندكان وريان قلتوا يعني أصل
ئەم ئاینش کە کورد هەی بۆ ئاینی ویدای پێوت بە تەپان پێش ئا هاتنی زەردەشت بووە کە پێوتراوە ئاینی ویدا کە لە هندستان ئۆریان گرتووە پاشان ئەم ئاینە وابستە بووە بە کوردەکانەوە گۆڕا بە ئاینێکی تر لە ناو کوردەکانە بە هۆکاری کەسێکەوە خۆی ناوی وەرنادا بوو باشە کە ئیدعای پێغەمبەرایەتی کرد دوای ئەوە ئەم وەرنادایان کرد بەخوا باشە ئەمەش وەکوارتم کرد بوو بەخوای مادەکان مادەکان ئەم خۆیان پرستووە هەرچەنە ئەڵێن هندەکانی شەر هەمان ئەم خۆیان پەرستووە پاشان لە دوای ئەوە کە بودا سەر هەڵەیە بودا ئێمە وەکو عەرزم کردن نازانین بودا ئایا پێغەمبەر بووە یا بودا ئەو کەسەیە کە نازناوی بودای لە خۆی ناو ئیدعای پێغەمبەرایەتی کردووە یا ئیدعای خوایەتی کردووە ئێمە ئەمە نازانین وەکو خۆی هەڵینەوە بەڵام تاریخەکە کە باسی لێ واکەینەوە ئەڵێت کە کاتێک بودا سەر هەڵەدا لە ناو مادەکان و پارچەکانە ئاینی بودا دەست پێکا بە میهرپەرستی ناوی دەرکردووە ئێوە گەر دیقەتمان زەردەشتەکان زۆر جار خۆیان نزیکەکەنەوە بە میهرپەرستی میهرپەرستی یعنی دینی بودایی لەناو کوردا دینی بودا ئاینێکە بودا ئاینێکە لەناو سین و چین و دەوڵەتی تووبا ئیمپراتۆریەتی تووبای کۆن ئەو منتیقە پێوتراوە ئیمپراتۆریەتی تووبا ئەم منتیقەیە ئاینەکەیان ناوناو بە ئاینی بوزا کوردیش کە وەریگرتۆتەوە هندەکانیش کە ئەم ئاینیان وەگرتو پێش هاتنی زەردەشت ئەم ئاینە لەناو کووردا باو بوو بە ئاینی میهرپەرستی بەڵام نازانم بۆچی ئەم ئاینە ئێستا لە کاتێکی شەکە زۆرینەی خەڵکی ئاسیایی ویستا و ئاسیای ئەدنایش زۆربەی زۆریان بڵێن ئەم دینیان هەیە کەشی کوردی دیعای بۆ ناکە من بەسمەوە نیە ئیدعای بۆ بکەین بەڵام بۆچی دەرا بیزە بزەردەشتێت تەوان دواییش مەسەر ئەو باسە بۆچی زەردەشتێت تەوان هەمویشان هەموویان هەر یەک بەرەبابن ینی هەموو ئەم بەرەبابانەی کە باسمان کرد ئاینی هند و ئاریەکانە یا بڵێن ئاینی هند و ئەوروپیەکانە ئا بەو شێوەیە طبعا دقیق قسەکەی توفیق حسینم هێناوە کە پیاوێکی فارسە بەناو نیشانی ئاشنایی بە ئەدیانی بزرگ لا 56 صحیفەی 56 نەشری تاران لە ساڵی 1386 من ساڵەکە نازانم چیە بەڵام کتێبەکەی وەکو خۆی هێناوە ئەڵێ دوای ئەم ئاینە کە ئاینی بودای میهرپەرستی پێوتراوە کوردەکان ئەم ئاینەیشیان بەجێهێشتووە ڕوویان کردوتە ئاینێکی تر کە سەرچاوەکەی گەڕێتەوە ئەمیش بۆ هندەکان ئاینەکە بە ناوی میترائیسیسم میترائیسیسم کە لەسەر بناغەی ئاگرپەرستی و هێزە سروشتیەکان بووە یعنی پێش هاتنی زەردەشت کورد هەر ئاگری بەلاوە پیرۆز بووە ئاگرپەرست بووە بەسم کرد لە زنجیرانی ڕابردووە ئایەتوڵای مەردوخی ئاماژە بووە کە بۆچی بڵێن ئاگر لەو ناوچانە پیرۆز بووە لەبەرەوەی کێوی نەهاوەند ئەو کێوە کێوێکی گڕکاناوی بووە و زۆربەی زۆری کوردەکان و یا بڵێن ئاری نەژادەکان تەوان کە ئەوترێ ئەو وەختە جوگرافیا و دیموگرافی وەکو ئێستا نەبووە کورد بەم شێوانە بێ سلێمانی و کەو و هەولێر و بەم شێوانەوە بێت دیموگرافی جیا بووە و زۆربەی زۆری کوردەکان لە زاگرۆسا ژیاون و ناوچەکانی تر بەرحاڵ هەمی کوردیتیا بووە بەڵام دیموگرافی وەکو ئێستا نەبوو جوگرافیا وەکو ئێستا نەبوو یعنی ئەوە شاو بکرێ و کەسانی کە ئەکادیمی بیرەکەن لە مۆزوعەکان ئەوێ بۆ شێوەیە تەماشا بکەن ئەڵێ لەسەر بناغی ئاگر تمان میترائیسمی لەسەر بناغی ئاگر پەرستی بووە و بایان پەرستووە تۆفانیان پەرستووە جوانیان پەرستووە ئاسمانیان پەرستووە چیایان پەرستووە جەنگەڵیان پەرستووە شەویان پەرستووە لە دواییە هەر هەمان ئاینە ناو نراوە بە ئاینی ماگوو یادارم ئەم وشەیە جوان گوێ بگرن ئەو بەڕێزانەی کە بەلایانەوە مەبەستە وەکو عەرزم کرد توفیقی یا بڵێن توفیقی حسینی حسینی توفیقی ئەبو شێوەیە کە هاتووە ئەڵێ طبعا دوایی من لە کتێبەکەی خۆما دەرمێنە بەناوی زەردەشتیزم جامعی سلاحەدین چاپی ئەکا دکتۆر فرسەت و لەگەڵ دکتۆر ئازاد گەرمیانی یا بڵێن عوسمان عەلی ئەوان ئەم کتێبی منیان چاپ کردووە و بۆ جامعی سلاحەدینیشە یعنی ئەوە نیە شتێک بێ من هەروە ئەم بەحسەی کە نووسیممە بەحسێکی هەروە سادە و سانابێ و ئەوان بڵاوی ئەکەنەوە وەریشی ئەگێڕن بۆ زمانی عەرەبی تاوان من بۆیە تا ئێستا بڵاوم کردوتەوە لە هیچ جێگایەکە لەبەرەوەی نە دکتۆر فرسەت ڕێگەی پیاوم و هەروەها نە دکتۆر عوسمان عەلیش کە خۆتان نەزان دکتۆر عوسمان عەلی مامۆستایەکی ئوستازێکی جامیعیشە لە تورکیایش و لە کوردستانیش لە جامیعی سەلاحەدین و لەوانەیە ئێستا کە هینیشمان لەگەڵا بێن قوتابی ماستەر لە تورکیا کە بژاری بەڕێز بۆ خۆی ئەو ئاگاداری مۆزوعەکەی بۆیە ناتوانم بیخەمە بەردەستان ئێستا ئەم نووسینانە کتێبی زەردەشتیزم و فەلسەفەی زەردەشتیزم لەبەرەوەی هێشتا ئەوان ڕێگەیان پێناوم ئینا لە خزمەتانە و حازرە و هیچ کێشەیەکمان نیە بە پشتۆنی خوای گەورەش دەکەوێتە بەردەستان سڵاو لە کاگ هەستی و مامۆستای بەڕێزمان پاشانە فەرمێ لە دواییدا ئەم ئاینی میترائیسیسمە بوو بە ئاینی ماگوو یاخۆت پێوترێ ماگووش
جوان جو بگرن کردەکان بەم ئاینیان و تۆ ئاینی ماگو یان ئاینی ماگوش یان ئاینی ماگوس لە زمانی ئینگلیزیە پێوترێ ماگیس ئینگلیز طبعاً لە مێژووی ئینگلیزە ئەم ئاینە لە مێژووی ئەوروپیەکانە پێوتراوە ئاینی ماجیس یا ماگوس یا ماجیس واتە خادم خزمەتکار باشە عەرەبیش بەم ئاینەی وتووە مەجووس لەدارم ڕوون بێ ئەمە دەقی قسەکەیە ئەم ئاینە ئەسڵەکە ئاینی میترایییە ئەم ئاینە لە ناو کووردە بە ماگوس ناسراو بووە لە ناو فارسا بە ماگوش ناسراو بووە لە ناو لە زمانی عەرەبیە بە مەجووس ناسراو بووە بە ئینگلیزی بە ماگیس ناسراو بووە واتە خزمەتکار مەجووس واتە خزمەتکار کورد خاوەنی ئاینێک بۆ پێوتراوە مەجووس هیوادارم ڕوون بێ هیوادارم ئەمە باش باش بزانن یعنی هاتنی زەردەشت کاتێک کە زەردەشت هاتووە دژایەتی ئاینی مەجووسی کرد دژایەتی کوردی کردووە هیوادارم ئەوە ڕوون بێت طبعا ئێمە کاڵێن مەجووس یعنی زەردەشتیەکان وا نییە بەڵام چونکە لە زەردەشتەوە ئیعازیان گرت باسی ئێوەشتان بۆ بکەم کە چون گۆڕانکاری بەسەرا هاتووە باشە بەڕێزانی من ئەم ئاینە ئاینێکی زۆر سادە بووە و پیاوچاکانی کوردی شەڵیان بژاردووە بەڵام یەک گرنگی هەبوو ئەم ئاینە ئەبوایە هەر کەسێک ببوایەتە ڕوحانیەکانی ئەم ئاینە عەبدوڵای مبەلەغی لە کتێبە نایابەکەی بەناونیشانی مێژووی ئاینی زەردەشت ئەڵێ ئەبوو شارەزا بوونە لە سەحر و جادو جادووباز بوونە یعنی پیشەی ئەو سەردەمەی کۆمەلگای کوردی و ئەو کۆمەلگانی پێش هاتنی زەردەشت ساحیرباز بوون باشە سحریان کردووە و ئەم ئاینە لەسەر بنەمای یەک خوا دامەزراوە ماجووس کە دوو فریشتە بڵێن ڕێنمایی ئەو دینەیان کردووە بە ناوی ڕاشنە و لەگەڵ سەر ئۆشنە ئەمیش دەرۆکو عەرزم کردن لە کتێبی مێژووی ئاینی زەردەشتە هاتووە عەبدوڵای مبەلەغی لەژێر فەرمانڕەوایی خوایەکە بوون کە خواکان ناوی میترایە میترا و ئێستاش بڕۆن بەڕێزانی من هەرچی ناوچە کوردیەکانە بگەڕێن لە بادینان و لە دیارربەکر و تەوان وقتە دیارربەکە پێوتراوە جززیرە یا پێوتراوە وڵاتی جەبەل یاخۆ بڵێن وڵاتی شاخی پێوتراوە هەتاک وەگاتەوە چیەکانی هەڵوان و تاگە و ئەگاتەوە ناوچە ئەهواز یەک جێگا نابینی کە پاژماوەیەکی دێرینی سەردەشتی پێوە دیار بێت دەچم چەماڵ لە تەکیە لەو ناوچانی تر کە زۆر شت دەڵێنە مەهین لە بادینان زۆربەی زۆری ناوچەکان هەر هەمووی دینی میترایسمە کە کورد ئاینی میترایسمی هەبوو باشە فریشتەکان تەوان میترا یەکێک بۆ لەوانی کە خاونی دوو فریشتە بووە کە نردوێتی خوارۆ پێغەمبەری نەبووە ماگوس دینەکە ناوی دینی ماگوس بووە و خواکەیان ناوی خوای میترا بووە لە ڕێگای دوو فریشتەوە کە ڕاشنە و هەروەها سەر ئۆشنە ئەم دوانە دوو فریشتە بوون کە نردوێتی خوارۆ و تەوجیهی ئاینەکەی پێکراوە طبعا من پێم وایە ئەمە قسەی خۆمە کە ئێستا یەکەم بۆ بەڕێز لە ئێستا هەندێک لە ڕۆشنبیران ئەیانەوێ ئاینی ئەسڵی یەزیدیەکان یەزیدی بگەڕێننەوە بۆ ئاینی میترایی بۆ ئاینی میترایی کە ئێمە پێوترێ کە و عەرزم کردن دوو فریشتە ڕەشنە و سەر ئۆشنان لە ناو زمانی کۆنی پارسا یا لە ناو زمانی کۆنی پەهلەویە نەک ئاڤێستاییە ئەو کەسانی کە شارەزان لە زمانی پەهلەویە ئەمە تێئەگەن پەهلەوی جۆرێکە لە زمانی ئێرانی بەڵام بەو دوو فریشتەیە وتراوە ئەزدی یا ئەزدەکان ئەم قسەیە جوان وەربگرن بەڕێزان ئەم مێژووە کە مێژوویەکی کۆنە ئەم ناوە هاتووە لە پاژماوەی دێرینەوە هاتووە ئەیانەوێت یەزیدیەکان بگەڕێننەوە بۆ ئەسڵا و ئەژڵێن ئەسڵی زەردەشت کە هاتووە لە میترایسمەوە هاتووە لە دینی میتراییەوە هاتووە ئەیانەوێت هەمیان بگەڕێننەوە بۆ ئەو خوایە جا بۆیە بەڕێزانی من دینی یەزیدیەکە تەوان یەزیدیەکانی ئەوە هەمووتان دەزانن سەر بە یەزیدی کوڕی مەعاویەن يعني هو نية تو بلاي ولا يزيد كان أصلا نقرته بو أزدي ويا بو أزدكان طبعا من حسكم بصراحة قد نعم بلام صالي دوزار ونوبو ويا دوزار الدبو بيصابت بير منيا شو ما ألمانيا من لقال بابا الشيخي كان لهانوفر بياوي كيزول بريز ومحترم بو شاو بيا كوتني كم لقال أكل من الخوم بيا مد عرزم كرتم جناب الشيخ يو بيتان وايك يو أقرينو سر أصلي زردشتي وسر كرد يعني او اصلتان كردية او كردي اصل رسلا زور بصراحة بيوت متي ايما انا اصل مان زردشتية وانا اصلش مان كردة ايما اصل مان سر بيزيدي كري معاوين وي جوان جو بقل ولا ناوي زردشتية كان يعني ناوي يزيدية كان ابرو صوبي سولا ناوي معاوية ناوي يعني يزيدة يعني او ناوانيان هي خوة نبيهين بيه
و تمام كرديشان تيايا بلام اصلي اينه كان ما بسته شو كمان جماني تاني اخو اين بيوز نيه بكسوا بلام يزيد كان بيوسن بخويا انا وتو شو بيان بلا بيزيد كان تو كردي لنا من كردي يزيدين بيان بلا عربي لنا من عربني يزيدين شو كبي واي اخوي رجزي كي جوازه لدواي تحريف كردني لا يعني لدواي وفاتي عدي كوري مسافر رحمتي خويا لبك بيا كي بريزبو كهميل دولي او كوبو بونو حتى كم كرتي كي مشوكتان بباس كان هشام بلاهم كرتو لو على كما يزيد كان اصل سبب يزيد كوري معاويا لبني اميا امانه كاتك عباسيا كان هاتن تجي عباسيا كان زوبي زوري ان ران كتبو شان جيغايا لبو سي جيغا ران كت جيغايا كمان بريتي بولا اندلس صقري قريش كان اسرا وب معاوي بلين عبد الرحمن كوري معاويه راي كرت لاندلس مايا ودولتي اندلسي 80 صال برو بيشب ام بياوا باصل العراق ابو دوبرا بن سليمان ومعاويه عبد الرحمن بن سليماني ابراهيم بناوي سليماني بن معاويه وهروها عبد الرحمن كري معاويه ام دو انا ككاتك سفاحي كري ايبلين سفاحي عباسي ابو جعفر منصور هدو كان روشتن بو بغا اواني كسرب اموي كان بونا ايان كشتن اواني ككرا امير بونا ايان كشتن اما رايان كد براي كان سليمان جيران نيتواني ل ديجله بباريتا وكشتيان عباسيه كان ام راي كد ليمن ماي ببورن ليبيا ماي وقتها حركته بسوتنوي كي خوارج كان بناو بانك ولا ليبيا ولا تونس رايكل بو اندلس لا اندلس ما ولا ما ولا قل بدره واتفاقي كذا قال كابلايكي يمنيه بنانشاني ابو صباحي يا صحابي قال ابو صباحي يا صحابي اندلسيان قيرتو واندر فارتش فارتشي او موضوع كي درو دريشا بلان بو يبزن كبش يقلا اموي كان شونه اوي بش يقيت لا اموي كان روشنا السودان باشا كلوي بزوت نوي زنجيان بيجي انا وتصوف يا اندلس كدو امانه اول باشي كتير بولي بي كوبونا و باشي كتير يان رايان كده تشياكاني هكاري يا بابلين نوچاني هكاري و نوچاكاني لبنان لزمني اوانا بياوكي برزيان كيستا يزيد يكان ببيغمبر و خواي خواي عنيزانن ناوي كوري عدي كوري مسافرة بياوكي ديندار و خوانسا و بياوكي مسلمان بوا و خواناس يكا كيستا قبركي للالشا و ام بياو برزا همو يزيد يكاني لخوي كو كردوا بلين همو او بزوت نوا اموية يزيدي لخوي كو كردوا خوي نونا ببزوت نوا يزيدي يعني ام بزوت نوا يكيسا امانا بيان اوتري يزيد يكان امانا اصل بزوت نوا يكي سياسين دجي عباس يكان بون نبي ونديان بإيران وهي نبي ونديان حتى تنان رقيا لشي عايشة بو يبزان كمان دجي بنمالي عباسي وطالبين يكان بون امان خوان بأموية زانيوا وقتي خوشي بورن برزان وقتي خوشي ل بغا لشارع رشيد مكتبي كان ابو بناوي مكتب الامويه أو يعني هموش تكان يعني بناو بورن طبعا اود دسي شفاء ما دسي راس الدعاء ما كان بقصة بسم الله قلت لك مش عارف هاتي يا مالين والله كاك ماكوان بدسي راس ناخذ دسي شفاء خاطر من السعاده كان بدسي شفم عاد نشوف ابو خم راس روم برو بدسي راسيش او خومو مرحبا ازكم او بزانن طبعا ججني نوروز او برادر بس نسي ولا ججني نوروز ججني اقل برستكان ام قصي صد لصد راسته ججني نوروز علاقه شيني بس زردشتيتو هيج علاقه شيني بس زردشتيتو هيج علاقه شيني بس كردو ازكم او بزانن طبعا مجال ما نمو بس يوش شاكين كاق ابو برا برسا كاق بلاني برس المهم زرد يزيد يكان بمشي ويبون دعاء وهني كان لنا تكلبونه بتصوف الرابع عدي أمانة إن أصل يزيد يكان بشكل لا مسلمان وفرقة كان مسلمان وجابونه توه ومن حس كم بصراحة بتان بلم كتابك سرتشاويك ميجويك جيجايك نية بلا يزيد يكان بيش أموي يكان هبون يعني دعاء بلن بيش عباس يكان هبون بقى وابلم لدعاء عباس يكان ودروز بون هیچ میجوی اگنیه، هیچ کتاب اگنیه. خوشان ناتوان نو بسد میانه. یعنی یان قصد بو کن. یعنی بونو منا پیاری کی برز یان بنای که خیلی شنگاری نه زم مسوم ملبند یانه چیه؟ یکی اتیا. و تو خوی رخنی لمن گر کنوسی نکم نوسی. بلام دعای که مقارن ما کرد نوسی نکم می حالی زانستی و هیچی او نبو. شن جالی گلام ما او دعای او اتر کوتای من پی نبا ولام ولام کاری کرد. اما وشتی یعنی هر کی کلا شیر بو. نابو او يو ايجراندو بو ما ازيد كان ما ازيد كان خوايك سب خواي ازيد كانو هيك جنبو يعني والله اصل امام يجور راستك وامام بلقي فاوتي ما نسيتي باقي اي تريكا باسيدي وكلي همشتي ناديارا همشتي تخميناته نبلقي طبعا توك باسي زانستي ميجو كي ميجو زانسته بس يشد ابي بيدو زيتو يا كميان بباجماوي ديرين بو گوزو دیزو نو سینو بجماوی آسوارو اوشتانه که ماواتو اما توشتی که
دەر ئەنجام دەسەکەوێت لە مێژووە. پاشان مێژونووسانی تری ناوچەکە کە قسەیان لەسەر کردبێت. نە ئاسەوارێک هەیە بۆەوە نە مێژونووسێکی ناوچەکە ژی قسەی لەسەر ئەمە کردبێت. ینی بۆ نمونە تۆ ناتوانانی بڵی ناسە خوسرە و کێکێکە لە گەڕەکەەکان قسەی لەسەر ئەمە کردبێت. یا هێرۆدۆت قسەی لەسەر ئەوە کردبێت. یاەکی گیتر لەوە لە کۆنەیان قسەیان کردبێت لەسەری بەرحاڵ شتیوانە و حتا مێژووی خۆشیان ئەمە ناسەرمێن. ینی کتێبی خۆشیان ئەمە ناسەرمێنێ. ئێتە من بەلام و سەیر خەڵکێکی سەر. من بەلام و من خوشحاڵم بۆی کە یزیدەکان کوردن. ینی پێک هااتی گەلی کورت بەکارێنەوە. بەڵام بەم قسەی کاڵن گوایە دینی ئەوان دینی ڕەسەن و و ئەوان کوردی ڕەسەن و ئەمشانە ئەمە وانە ئەلحەق وانە و خۆشیان ناتوانانی بیسەرمێنن و مزایەتێکی شەکەی فرۆشنەوە بەسەر ئێمەی مسلمانە یان یار ئەوەندە بەڵام ڕێزمێ بۆ یزیدەکان لە یزیدەکانی خۆشان ئەو قەنەعەتیان نیە. باشە. طبعا هر حسم كده وكو هينك بلم يمو ناو باسكا مترا خوي روناكية اصل كوتري مترا يعني خوي روناكي و اغني ك هريك خوايك الرفيقي بو طبعا فر خوايها بو لو سردما في وترا خوي اجر يا في وترا ابن دارا خوي سروشان هبو طبعا انا مي خوي كرد بون اما كباسكم خوي كردا يعني مترا اغني ئیبن و دارا ئەمانە خوای ڕووناکی و خوای ئاگر و خوای هەورە بروسکەمان هەبووە لە ناو کوردی و ناو وارونە سری ناوەکە شکیل ناوکە تۆزە لە هەورامیەچێت وارونە خوای ئاسمانمان هەبووە ناوی ئاهینە ئانی هااتیا بووە بێژگەلم خۆیانە خوایکی کەشیان پرستۆ کوردەکان پێوتە خوای ئەزدی ئەو ئەو خوای کە پێشتر باسم کرد و بۆ یوەکو خۆی بیهێنین پیاوانی ئەم دینە پێی وترا و ئەترۆبان یا ئاگرەوان باشە؟ یا پێوتراوە زێرەفانی ئاسێری کن پارتیسش هێزێکیە بە ناوی هێزی زێرەفانی ینی پاراستنی ئاگر لە ئەم وشەی زێرەفانی یا وشەی ئۆتۆبان ئەمانە وشەی ئاڤێستاین یا وشەی مەجووسیەکانن تێکە تێکەڵ بووە بە دینی زەردەشتی پێش هاتنی زەردەشت لە ناو ئەو سەردەما لە ناو ئەم دینانە دووشت باو بووە وتەی چاک کردداری چاک تەمان ئەمی کاڵن زەردەشتیەکان هێناویانە گفتاری نیک و پنداری نیک و ڕفتاری نیک ئەمە ئەصلی زەردەشتی نییە ئەمە ئەصلهی دینی میتراییە جا بۆ ئەوە گەرێوە دیقەت بن زۆرێک لەوانەیە کە بیرمەندی زەردەشتیەکان بۆ نمونەوەکو کاک بابان سەقزی لە دانی مارگدانیشی کتێبی هەیە خۆی بە زەردەشتەکان نەزانێ هەموو جارێک کە باسی زەردەشتی دەکاتەوە ئەڵێ ئەصلی زەردەشتی دەگەڕێتەوە بووە میترا بۆی چونکە ئەو عاقڵە ئەزانێ کە ئەصلی ئەم دینەی پنداری نیک و کردداری نیک و ڕفتداری نیک کە هاتووە تەوان هەرووشەکە بۆ خۆشی کوردی نیە فارسیە ینی وتەی چاک و کردداری چاک و ڕفتداری چاک ئە پێش هاتنی زەردەشتیش ئەمە باو بووە و کوردەکانیش لە دوای ئەم هەموو ئاینە پێش هاتنی زەردەشت ئاینێکی تریان باو بووە کە ئەخیر ئاینیانە دوای ئەو زەردەشتێت پێوتراوە ئاینی شوشەنگی ئاینی شوشەنگیش هەرێکێکە لەو ئاەتانی کە ئاینی لەو ئاینانی کە ئاینی هەمە چەشنە بووە سروشتیان پەرستووە گایان پەرستەوە هەروە مێژونووسی دانی مارکی کریستیان سەند ئەمە دەقی قسەکەیەتی هێناوە بۆ ئێوە مێژونووسی دانی مارکی کریستیان ساند ئەڵێ مێژونووسانی تریش لەسەر ئەو ڕایەن کە ئەم ئاینە سەرچاوەکەی ئاینەکانی پێشوو بووە مەبەسم شوشەنگە کە کۆتە ئاینیانە کە پیاوە ئاینەکان و ساحیر باسە کوردەکان بۆ گرتنە دەست و دەسەڵات ئەم ئاینیان دامەزراندووە بناغی ئەم ئاینە ئەسڵ میتراییە ئاینی کورد بە گشتی بریتی بووە لە چی یەکەم بریتی بووە لە دیاردە سروشتیەکان دووەم پیاوەکانی ئەم ئاینە ئەوە جادو ساحیر باز بوونایە سێم ئەوە ڕۆحانیەکانیان ئەو کەسانی کە پیان وترێ ئاینەکانیان خەڵکی پاک بوونایە بەچیش پاک بوون نە ئەوە ژنیان بهێنایە هەچۆن تێکلااو بووە لەگەڵ دینی مەسیحیە سێرەکەی هەستەکەی هەمان یەک سەرچاوان تاان ئاینی شوشەنگی لە هەموو جیانە بڵاو بۆتەوە ئەوە نیە بەس بڵێ کورد هەی بووە کورد ئەو ئاینی هەبووە بەڵام لە هەموو جیانە بڵاو بۆتەوە بە تایبەتی لە ناوەندی ئەوروپا لە ساڵی١٦٠٠ زاینی دەستی پێکردووە لە باکووری بەڵکان و ئیتالیا و ئیمپراتۆرەتی ڕۆم تاوان پێش هاتنی مەسیحێت بووە ئەمانە هیان بووە ئاینی شوشەنگی یا میترایی لەناو ئەوانە باو بووە و ناو کوردیشە ئەم ئاینە ئاینێکی سەرەکی بووە پێش هاتنی زەردەشت مەبەسمە ئێوە ئەتوانن بگەڕێنەوە بۆ مێژووە بۆ مێژوو بۆ کتێبی مێژووەکەی عەبدوڵای موبەڵیغی لاپەڕە ١٠ تا لاپەڕە ١٨ من ئەمن بۆ باس کردوون دووبارە یەکەمە سەرچاوەکە هاتنی مێژووی هاتنی ئاینی زەردەشت لاپەڕە ١٠ تا لاپەڕە ١٨ عەبدوڵای موبەلیغی ئەتوانن بگەڕێنەوە بۆ ئەوە و بورهان قانع کردوێتی بە کوردی بە کوردی دەسەکەوێت و ئەتوانن لە ناو ئینتەرنێت تا ئێستا بنووسن مێژووی هاتنی ئاینی زەردەشت عەبدوڵای موبەلیغی و وەرگێڕانی بورهان قانع لاپەڕە ١٠
چاپی یەکەم یا چاپی دووەم من بزەبد نازانم بەس المهم دەستکاری نەکراوە هەر چاپەکە کراوە تۆ هیچ گۆڕانکاری تیان نەکراوە تان سوودی لێوە بگرن طبعا کە زەردەشت هات دژی ئەم ئاینی نەبوو زەردەشت کە هات دژی ئەم ئاینی ئاگر پەرستی بوو طبعا لەناو کورد و گەلی ماددا بەگشتی ئاگر پەرستی وتمان پیرۆز بووە بەڵام کە زەردەشت هات ئاگری نەئەپەرست الحق بۆی ئەمە بەڕاستییە کە بۆی ئێوە بیزانم کە زەردەشت هات ئاگری نەپەرستووە بەڵکو زەردەشت ئاگری کرد بە ڕەمزی دینەکەی یعنی چۆن ئێستا ئێمە ڕەمزی دینەکەمان هیلالێکە وانە یا کاتێک کە ڕوکەینە نوێش بۆی هەمومان کۆ ببینەوە خۆ خوای گەورە لەسەر کەعبە نییە ئێمە یا خۆ نوێش بۆ کەعبە ناکەین ئێمەی موسڵمان کاتێک ڕوکەینە کەعبە کۆدنگێکی موسڵمانانە بەگشتی ڕوکەنە جێگای گوێی پرتەوازیان پێوە دیار نامێنێ وانە چۆن ئێمە کەعبەمان هەیە مەسیحەکان سەلیبێکیان هەیە بەو شێوەیە ڕووی تێکەن و نوێشەکانی خۆیانی بۆکەن با بڵێن یەهودیەکان ڕوکەنە هیکل کە قیبلەی ئەوانە و ڕووی تێکەن قودس و هەروەها زەردەشتیش هات ئاگری کردە ڕەمزێک بۆی نوێشەکانیان و وەپەرستشەکانیانی تیا بکەن هیوادارم ڕوون بێ ئەمە کە لە مێشوە هاتووە تەڵام وەکو خۆی باسی یەکەم وەکو خۆیشی بۆم هێناون هیچ ئەم سەراوسەرێکیشی پێ ناکەم بۆی وانەزان کە من بە ئارازی خۆم یەکەم مشتی ئەکادمی وەکو عزم کردن ئەم کتێبێکی کە نووسیما بۆ لانی دوو دکتۆری بەڕێزەوە کە وەکو عزم کردن دکتۆر عوسمان عەلی و هەروەها دکتۆر ئازاد دکتۆر فرسەت کە سەرپەرشتیان کردو و ئەشکرێ بە زمانی عەرەبی کە تمان بە کوردی نووسیما بڕە جامیعی سەلاحەددینیش بڵاوە کرێتەوە شتێکی ئەکادمیە یعنی ئەوە نیە بڵێم من بە ئارەزی دڵی خۆم قسەتان بووکە هەرمهم ڕسمەیە گرنگی پێ بن بۆ سەر چاوەکانی شێتوانن بەکاری بێنەوە بۆ هەموو جێگایەکی ئەکادمی بۆ هەموو جێگایەکی بڵێن بۆ نمونە جامعی و منیش بەحسە بۆ ئێوەم دەرهێناوە قسەی خۆم تێکلاو نەکردووە هەمووی بەحسەکانە کە هێناوە بۆ ئیسفادەی بکەن عەرزم کردن مردوخیت لەبەرەوەی گەلی ئاری بەگشتی ئاگریان لا پیرۆز بووە وەکو عەرزم کردن بە هۆکاری ئەو چیایە هەموویان ئاگریان لا خۆشەویست بوو حەتا ئەگەر ئێوە بزانن لە سەردەمی فارسەکانە لە سەردەمی ساسانیەکانە پیشەسازی مەمنوع بوو فارس احتمامی بە کشتوکاڵا لە کشتوکاڵا بارع بووە ڕۆم لە پیش سازیا بە قووەت بوو جا ئەمەش ئەگەرێتەوە بووی کە نیانیستوە ئاگر بەکاربێنن بۆ ئاسن یا بۆ ئوشتانە ئاگریان لا پیرۆز بووە باشە تەڵان کە زەردەشت هات وەک پێغەمبەرێک ئەم جۆرە پەرستانی هەمی ڕەت کردو وتی بە هیچ شێوەیەک نابێت ئەم پەرستانە هەبێ واز لە جادو سەحربازی بێنن نابێت سحبه لنا وكردا وكرد نابي سحر بازيبكا وجادو بازيبكا وباسي خوا پرستي كر وباسي دينداري كر وباسي خواي تاكو تنهاي كر وهمو همو پیغمبران وكو همو پیغمبران لاني لآدم و هتاكو خاتم دينيان بس ديني اسلاما باسم كر لدرسكاني پیشوا همو پیغمبران دينا كان ناوي ديني اسلاما بلام شريعتي يعني جياواز بو شريعتا كان جياواز بو شكا شريعتي هل يكيان بو سردميك بو وكوي شريعتا كان گەڕاوەتەوە بۆ پێغەمبەری ناسر عیسی سلام کە بۆ مرۆڤایەتی تا ڕۆژی قیامەت و ئەم جۆرە پەرستنانە تەمان زەردەشت کە هات سەحربازی نەهێشت خورافاتی نەهێشت ئەو شتانی نەهێشت و بە شوێن ئەوە کەوت کە خەڵک خوای خوا پەرست پێی بکات تەوحید بکات ئەمەش داوای هەموو موسڵمانەکە و داوای هەموو پێغەمبەران بۆ کە بدوێت تەوحید بکەون و بیر مناسبە بۆی بیشزان نەمە قسەی من نییە ئەمە زەردەشتیەکان خۆیان ئەم قسەی ەکەن بابان سەقزی کێکێکە لە زەردەشتیەکان لە کتێبی زەردەشت هیوای ڕزگاریە بابان سەقزی لاپەڕە 23 بۆ لاپەڕە 26 باسی کرد قسەی خۆیان قسەی خۆیانە هیوادارم بگەڕێنەوە دووبارە یەکەم ئەو کتێبەکەی کە بابان سەقزی زەردەشت هیوای ڕزگاری بابان سەقزی لاپەڕە 23 تا لاپەڕە 26 لە ئینتەرنێتە ئێستا هەر ئێوەی بەڕێز ئەتوانن کە گوێتان لە قسەکانی منە بڕۆن بگەڕێن ئەم کتێبەتان ئەکرێتە بەردەست ئیسفادەی دەکەن و بڕۆن سەیری بکەن زۆرێک لە لێکۆڵەرەوەکان باشە طبعا بسم لك والله ولا عيني زادشتي بتايبت بيابك مختصة ببواري عيني عاري نجاد إيش جلوانة زادشتي بنامي محمد عبد الله العون كم صبروا شعر زي العيني جلاني عاريا ضل مجوس كان ما نسق سكيتي كي نوما الله مجوس كان عقري عند فرس بلام زادشت هاد عقري كده رمزي خواي أهورا مازدا نكو پرستن بلکو چون مسیح کان رمزی خوایانه و قصه کم پیشتر عزم کردن اما قصه من اجلم و هنا و الا چون مسیح کان رمزی خوایان خاچا مسلمانان کعبه رویتی ده کن بونه شکانیان مسلمانان کعبه نا پرستن طبعا من دیگه ما شم فکر دو الا بلکو کعبه رمزی که بو رویتی بکن و روگیانه زرد اشتکانش تنها رمزی که بو کاتی نیوش و نساکانیان تنها آگریان نپرستو اوان بلکو خواهی کان پرستو بلکو مجوسکان آگر پرست بونو دوائی اوان تحریفی ام دینیان کردو و ام کتیبه
وام قسيك كب ايوم دريناو بلان شاني بيابك وايش بلان امش كهناويتي بلان عفو محمد عبد الله عون كهناويتي لكتاب الشيخ المفيد محمد ابن محمد ابن محمد تصحيح الاعتقادات لا براسه وسيوشوار لها مشكيا اما بس كلاو گۆڕانکاریو تێکدانی ئاینی زەردەشتی لەلایەنی ماگوشەکانەوە یاخود عەرەبی ئەڵێن مەجووسەکانەوە. کتێبی ئاوێستا توانێ مەزانی کتێبێکی زەردەشتیە. هیچ گومانی تیان نیە کە نەماوە ئەو کتێبە، چونکە هەمووتان نەزانن سەرچاوەی ئەو کتێبە بیروباوری زەردەشتیەکانە و ئاوێستایش وتمان لە ئەسڵا واتە بێخ واتە بنەڕەت واتە سەرچاوە، شەریعەتیش لە زمانی عەرەبیەوە واتە بێخ سەرەتا سەرچاوە، یعنی کەوتوی ئاوێستا یعنی شەریعەت ويبزان يعني الشريعة يعني بيخ أو شيء أفيستا إلا بيخ وهاتوا همو فيلسوف وميجون وسكان لسال أول كزردشت خواني كتابي أفيستا بو يما جوكو مسلمان قناعات مان بيبو خواني كتابي أفيستا بو وبلغي شيء يعني ونيا بلاي شتاك بي ميجون وسان لنا سردمي خويا لتختي جمشيدا أم أفيستا يا حلقي أمش بلغي كبو كيش بيوندي بكردوني تختي جمشيد لإيرانا وهيج إلاقيني بس كردو لەوێ لە ئاتەشگایەکە هەڵگیراوە لەسەر پێسی گیان لەبەران نووسراوەتەوە. باشە، قسەی خۆیانە ئەمە. لە ساڵی 330 پێش زایندا کە هەخامەنشینەکان لەوێ بوون، یاخود لە سەدەمی هەخامەنشینەکان و بابلیەکان و پارسیەکان، هەخامەنشینەکان کە هاتن بابلیان گرت، پارسەکانیان گرت، باشە، ئاتەشگاکەیان سوتان و ئاوێستاکەیان لەناو برد، باشە، و زۆربەی زۆری ئاوێستایانە براوە. ئەو ئاوێستایانە کە ئەو ئاوێستانی تریش كما تقول لاتش كاكاين ترى كما بونوا لهندستان يا لأذربيجان يا لو جيغانا لسردمي اسكندري مقدونيا براو بو يونان بو يوتزيوانا حتى اظن زوبي زوري فلناسا كان ويونان يكون كان كالفلكا شارع سابون لافيستاوي لايني افيستاوي كيلا تبغين لايني زادشتي كيلا اما طاو اما همو ميجونو سكان وهمو لاك لسر او كوكن كم ككاتيك اسكندري مقدوني هاتوا اتشجا كاني سوتان دوا وكتبي افيستان طبعا هو درويك انا افيستا سوتا وبدسي مسلمان فيش هاتني اسلام زدشتي تحريف كلا نما ولا سدمي كيا لسدمي اسكندري مقدونيا يا ابن سدمي الكسندرا كمعروفه هم تانزان ك هاتو هم اسيا تا هندستان شي قلتو طبعا لدوايا ويك بين اغريتو اسكندر باوي نامين ولا منطقه كاونات شكا غريتو دس خلقي وڵاتەکانی خۆیان لەو سەردەما پاشایەک هەڵەسێت بە گرتنەوەی ناوچەکان پێوتری پاشای ئەشکانیەکان کە پێوتری ئەردەشیر. ئەردەشیر لە دوای دەسەڵاتی ئەسکەندەر ویستی سەر لە نوێ دینێک دابڕێژێتەوە، فەرمانڕەوای گرتە دەست ئەو، بەڵام هەموو دەسەڵاتێک هەموو جێگا پێویستی بە ڕوحانیەتە، پێویستی بە دینێکە، پێویستی بە وەحدەتی فکریەکە کۆیان کاتەوە، سەر لە نوێ داوای ئەوەی کردووە کە چۆن ئاینی زەردەشت زینوو بکاتەوە. ئێمە وتمان هەرچی ئاوێستایە لە ناوچوو، هەرچی لەسەر پێسی حیوانە سوتێنراوە، براوە بۆ یۆنان زیوانە سەردەمی ئەسکەندەرە دزراوە. باشە، مووخەکانیش بەگشتی و مەجووسەکانیش بەگشتی ڕقیان لە زەردەشتە. ئێوە هەمووتان نەزانن زەردەشت باسمان کرد پێشتر کە چۆن ئاینەکەی بڵاو بۆ تۆ بە بۆنەی ویشتاسپەوە و دژایەتی کوردەکانی کردو و دژایەتی تورکەکانی کردو و بەدەستی تورانیەکان کوژراوە و کوردەکانی زاگرۆس شەڕیان لەگەڵ زەردەشتەکان ناکردووە. ئەمە هەموو مێژووەکان باسیەکەن، یعنی ئەوە نیە شتێک بێ لەمانەوە باسی بکەین. هەموو کتێبەکان بەڕێ لەوانی کە باسم کرد لەو سەرچاوانە توانی نەوەی استفادەی لێ بکەنەوە کە زەردەشت لەگەڵ زۆربەی زۆریانە توان بۆ بڵاوکردنەوەی دینەکەی خۆی جیادی کردووە، خەباتی کردووە، شۆڕشی کردووە زەردەشت، وانی شەڕیان لەگەڵا کردووە و زەردەشتی شەهید کراوە بە دەستی تورانیەکان کە کوردیش تیاش بەشدار بووە لەو شەڕە کە زەردەشتی تیا کوژرا. توان زەردەشت خۆی یەکێک بووە لە قاعیدە کان کە لەگەڵ فارسا بوو. باشە، ئەردەشی داوا کە توان ئەردەشی پاشای ئەشکانیەکانە داوا کە لە ڕوحانیەکان کە ئەم دینە سەر لە نێوکۆ بکەنەوە. ئەمە ژەبێتە هۆیەک بۆ ئەوەی کە مووخەکان بە ئارەزوی دڵی خۆیان بینوستنەوە، یاخود بڵێن ماگوسەکان مەجوسەکان بە ئارەزوی دڵی خۆیان بینوستنەوە سەر لە نوێ داڕشتن ئەکەنەوە بۆ ئاڤێستا. ئایتوڵای مەردوخی قسەی زۆر جوانی هەیە، ئەڵێ ئەمەش بووە هۆی تەمەن لە مێژووی کورد و کوردستان ئاباسیەکە، ئەڵێ ئەمەش بووە هۆکاری ئەوەی ئەمە دەقی قسەکەیەتی کە چەند زەردەشتێک دروست ببێت تا بە ئارەزوی خۆیان چەند ئاوێستایەک بنووسنەوە. یعنی ئێستا کە ئێوە کەشتن ناو ئاینی باسی ئاینی زەردەشتێت یا باسی مێژووی زەردەشتێت، یەک زەردەشت نابینی، زەردەشتی سەردەمی ئەشکانیەکانە بووە، زەردەشتی سەردەمی ساسانیەکانە بووە، زەردەشتی سەردەمی هەخامەنشینەکانە بووە، یعنی زۆر زەردەشت ئەبینی. یا زەردەشتێکە بۆ هەر لە ناو دەوڵەتێکە چەند زەردەشتێک بۆ هەرێکە ئیدیعای زەردەشتی کردو کەوتنی زینوو بۆ تۆ، ئەرۆکو محەممەدی مەهدی ئێستا هەرێک گەلێک
زور تزيق ابن وانيك قال رسول الله والله من محمد مادين بوي خلق شويني ايش بو شي ويات والله مردو خيالات لبروي بو مغكان بارزي خوان ابيستا امروسنوا زور خوان ناونا بزردش ومغكان اجركا اجر برستكان ومجوسكان بغشتي دجي عيني زردشتي بون فاشان ام عينه تكل كرا بفلسفه مانعي ثاني استاين بيشو شتي كتير تبيشو كعلاقه بس عيني زردشتيو يعني او كساني كشارزان لعيني زردشتيتا كباسي فلسفه مانعي اكي يا باسي عرفانيتي مانعي اكي ناتوان نخوان لما تدور بخنوا شو كماني للاي اوان بيروزا فلسفه مانعي لروي فلسفه اوان بروان بيتي ولا روي بيروزي شو عرفاني شو لروي تصوفي مانية هل قناعتي عن بيتي ماني زيش مانيزم لروي فكري شو لروي جيان بيني وهل قناعتي عن بيتي شو قال زردش بو خوي هي جنية كلام ما بسم بيغمبر كان يا سلام يا خوي دبي ما بسم عيني زردش تيتا بو خوي هيش تيغنية هيش تيكي بيانية بلام كتكلاو كلاو لروي فلسفية مانيزم تكلاو كلاو انجا يسا بينا سن مانيزم ولا قوش تيكي تلا بيوتي غنوصي هو دارم يعني يستكم من ام قسانا اكم يو اتوان سودي لي ور بقرن بزماني عربي طبعا من كردوما بزماني كردي ماني وغنوصي بي ما بلي ويكيبيديا بردويان وداينا عشان ناوكي من شان لي كردوتو طبعا مروكو خدمتي من كردوما عشان لكتبي مملكه الشيطان او كساني كتبي مملكه الشيطان ان لا بس ماني وغنوصي كردوا ماني وغنوصي دو فلسفه و تيكالكيش كراون لقال عيني زادشتيا اجر ويستان شرحي امر دوان بزانن بزماني عربي شرح كراو ومن بكورديش لكتبي مملكه الشيطان شرح كردوا لكوتايا لبراويزا هني كوني شون هني قسم عن كردوا اي شرحات بي او بي خلق بيت يبقى جا تيكالبو واوتبو بم دينا ام دو فلسفه بطاوتي عيني زادشتي لا عيني زادشتي درتش طبعا ما يوت من عيني زادشتي عيني توحيد بو وقماني تانية يعني همو بيغمبران عن التوحيد بغلا أم فلسفية إلاقيني بس التوحيد وبالكو فلسفية هرشتكيش كبيوترا فلسفة زادي بيلي مروفا بيلي مروفيش بعارزو هواي خوي قصا ونية توبلي ولا أمان لدينة وستشاركو تنا أمانا فلسفة وأم فلسفة تيقل كراو بزردشتي وآقري ببورا مجوسيتي تابيك ينرا يعني زردشتي مجوسيتي تابيك ينرا يوا دارم أرون بيه طبعا ألين فلسفة غنوصي يا ماني يا مزدكي أمانة سيشتن بيوانديان هي بأيني زردشتو وكو بيوانديان زردش خوي بو هي جنية وكو آين وكو فلسفة كي استاباسي لي وكن هيش كسيك وهيش فيلسوفيك وهيش بيرمنديك وننا أو برغزانيشي كردوسانا ادعاي زردشت بوناكن ناتوانا لسر زردشتيزمو لسر ببورن لسر أصلي ديني زردشتي قصبكن إلا اشتكي يعني ناوكا بيوانديان زردشتيزم ناوي لنا وسردشتيزم بس هي فلسفة فلسفة غنوصي وفلسفة ماني وفلسفة مزدكي يستاهل أبيب أمس يشتتان بو شرحكم بو يبزان أمس يشتتشي كالي غنوصي فلسفة كوني هندي كان شتيكي باطنية كودا ها خوانا لين كودا كومالكشتا لهندستان وريان قرتوا أوي تبوني إنسانا لقال عرفانيته تيقل كيشانية إلى أخويا، فنابا. بوي بيجي بش مثلاً ماني بوي غنوصي تام غنوصي خوي بوخوي أصل فلسفية كا تيكل كراو لقال ديني كي بتبرستيا. إنسان آويتا أبي لقال خوايا. وقتي خوي حلاج كيس خلق زور بس يكاتو بتعرفتي علمانية كان عن حلاج يعني كوش مسلمان حلاج لما نبو مريد كاني طبعاً حلاج بيأي كي نخوي نواربو عزا كم بزانا يعني اشتكي نية حلاج شتی که اون ده مهم نبود آباسی دیو که بلام چون که پیاوی کی زندیق بود پیاوی که بود کفری ها بود با عشق طبعا مورید کان یا چون رونی آن قرچان رونی آن قرچان یا قرقش میان تو اندوا مورید خوان فریانه یا نوی مرگ خواتی کلا بی توشی آم فلسفه غنوصی ها بود فلسفه غنوصی پیانوای ک خواتی کلا بی بلاشیان پناه بخواید که کاتی کش خوان لناوبن اشین اگن بخوا اما او فلسفه ک كابلين دقل زاد الشتاء تيا قلبوا وبش يقدر صوفيزمي يستعيش تيا قلبوا تيا طبعا صوفيا باكا كان نعلم أو صوفيا يعني كتوشي الشركات وأنا بون أما يعني تيا قلبوا وحلاج شيء كي يقبله وكسانة ومريدة كان يبوي كوش دعوة طبعا كارن كوش دعوة لسر أعني شقراني كوش دعوة خلاص الدين داري نوى خلاص لسر زانز نب تونات يعني عقيدة كبيرة وباوري كي جوري حلاج بيني كباسي حقك أبي بزين حقك إيش يا كخوي بيب خوابوا كحقبوا يعني أو خواي حقي مطلق لا أو بوي الله خوالة جبك معه فانا بخو كواتا فلسفه غنوسيه او كباسك بانجليزي بيقول غنوسي
زۆر پێناسە کراوە، بەڵام پێناسەکەی ئەوەیە کە یەکان گیر ئەبییتەوە لەگەڵ خی گەورە. ئەمە بە کورت و پوختی بۆی ئێوە لێت تێبگەن زۆر بەسادە و بەسێتی کە گوێتان لێ بووترا ئەمە فەلسفەی غەنووسە، یعنی لەگەڵ خخوایە یەگەگری ئیتیحادەکەی لەگەڵ خخوایە لە ناو سۆفیەکانەکەوتێ فەلسفەی ئیتیحادی یا سۆفی ئیتیحادی پێ ئەووتێ یەگرتن لەگەڵ خخوایە تۆ ئەبی بەخوا پەنا بەخوا لەم قسەیە. ئەم پرۆسەیە لە ڕێگای زوهدەوە ئەبێ، ئەم پرۆسی غەنووسە بە بەخشینی سەرەت و سامانی زۆر ئەبێ، گوایە هەوڵی کە سەرەت و سامانە دەربەخشی بە هەژاران و حکمەتەکەی ئەوە حکمەتی دەسەکەوێ پێشوی بگەی بە غەنووسی، دوای ئەخیر پلەیەکە خۆت ئەکوژیە خۆت لە ناو بێ یا خۆت ئەتوێنیتەوە لە شتێکە لەگەڵ خوا تێکەڵ. ئەم فەلسەفە ئەگەڕێتەوە بۆ سەد ساڵ پێش لەدایک بوونی ئیسا سەلامی خوای لێبێ هاتووە و جۆری غەنووسی زۆرن، زۆر ناوی لێنراوە. گەنووسی ڤەلەنتاین هەیە، گەنووسی فالاتۆنیسیا هەیە، گەنووسی بالادیسی هەیە، گەنووسی بایدلیس هەیە، گەنووسی ماریسۆنی هەیە، کامانە هەر هەموو هەر یەکە بە ناوی ئەو کەسەوە هاتووە کە چاکاریەک و پێشکەوتنێکی لە فەلسفەکە یاکردانی. بۆ نمونە کەڵێ فەلسفەی ماریسۆنی مارسیۆن ئەم فەلسفەی بەرەو پێش بردووە و ئەفکاری خۆی تێکەڵ کردووە لەی غەنووسی ماریسۆنی. ئاوا هیوادارم ئەوە ڕوون بێ. گەنووسیەکان بڕوان بە دوو خوا هەیە، خوایەکیان باڵادەسە نادیارە شاراوەیە، خوایەکی تریشیان مادیە کە خۆی خراپەیە. جوان گوێ بگرن و دیقەت بن لێرا چۆن تێکەڵی ئەهریمەن و ئاهورە مازدایەتە پێشەوە. بڕوان بە دوو خوا هەیە وەکو عەرزم کردن قنووسیەکان، خوایەکیان لەم گەردوونا کە شاراوەیە و کەس نایبینی و خوای دەسەڵاتە، خوای دووەمیان کە یوشەر بە دەسەڵاتە خوای مادیە خۆی خراپەکارەکانە. ئەم خوای خراپەکارە کە خوای دنیاە خوای مادیە لەسەر زەویە هەیە دژایەتی لە خودی مرۆڤایە و دژایەتی مرۆڤەکە بۆ ئەوەی مرۆڤەکان لەو خوای پاک و بێگەردەی کە لە ئاسمان و لە غەیبیاتە هەیە دووریان بخاتۆ بیانکە بە مادی ئینسانێکی مادی دروست بکات دوور بن لە ڕۆحانی. بۆ یەک غەنووسیەکان پێیان وایە خوای ئیسلام و خوای یەهودی و خوای مەسیحەکان بەشێکە نابوورن، بەس خوای یەهودی و خوای ئیسلامیان پێیان وایە نەک مەسیحەکان. ئەم دوو خوایان پیاچووکە زەردەشتی و مەسیحی لە یەکۆ نزیکن، بەڵام دژایەتی ئیسلام و یەهودی ئەکەن کە پێیان وایە خواکەیان، چونکە غەنووسەکانش پێیان وایە خوای ئیسلام و خوای یەهودی ئەم دوانە خوای مادین. تەوان غەنووسە جودەکان ئەڵام تازەکان ئەڵام کە ئەو بڕوایان هەیە و ئەوان پێیان وایە کە ئیسلام و یەهودی و هەنێکی تر لە ئاینەکانی تر کە بەمانەیان ئەڵێن ئەهریمەن، ئەمان ئەهریمەن کە خوای مادین. جیانبینی غەنووسیەکان ببورن بڵێن جیانبینی ئەوان قەنعەتیان وایە کە خوای مادە هەیە و خوای ڕۆحانی هەیە و خوای ڕۆحی مرۆڤەکان زیندوو ئەکاتەوە و ئەوێ ئەویش ئیتیحاد بکات مرۆڤەکان یانەوێ یەک بگرن لەگەڵ ئەم خوایە تا بە هەموویان کە ئەمرن و لەناو ئەم لاشە مادیە دەر ئەچنە دەرەوە ئەوە ئەچن بەخوا ئەگەن و هەمان خوایەکی گەورە بەکارن و لە دواییە ئەهریمەن ئەکوژن و لە ناوی ئەبن و ئەمە پێیوتێ ئەو خوایەکە هەیە. شێوەی بوونی خۆ لە لاشەی مرۆڤە، ئەوان پێیان وایە خوا وجودی نییە لە ئاسمانە یا لە کەونە، غەیبە، شاراوەیە. یعنی وەکو ێمەی موسڵمان نیە کە قەنەعەتمان وایە خوای گەورە لە ئاسمانە، قەنەعەتمان وایە عەقیدەمان وایە کە خوای گەورە لە ئاسمانە و لەسەر عەرشی خۆیەتی و عەرشی خوای متعالیش لە ئاسمان باشە، بەڵام ئەوان پێیان وایە هەموو خوا دابەش بووە لەگەڵ ئینسانەکانە. یوەدارم دەقیق بن لەم قسە، ئازانم قسەیەکە ئەمە می فەلسفەیە، یعنی ئەوە ونی فەلسفەی وشک و پووکا و شتی مۆزەخانەیە. پێیان وایە کە خوا تێکەڵ بووە لەگەڵ لاشەی مرۆڤ. من بەشێکم لە خواتیایە، تۆ بەشێکی لە خواتیایە، دراوسێکەمان بەشێکی لە خواتیایە، ڕەفیقەکانم بەشێکی لە خواتیایە، هەمومان خوامان پێگێناوە نەعوذ بیللا، کە ئێمە خۆمانە کوژین و گەینە پلەیەک بۆ پلەکان ئەگەین بەخوا خوا پێگەهێنینەوە پەنا بخوا بە ڕوحەکانمان. ئەمە قەناعەتی ئەوانە و کە لەم لاشەیش کە ئەمرین ڕزگارمانە بێ نەجاتمانە بێت ئەڕوین بۆ لای خوا. بۆیە ئەو زۆر خەتەرە ئەم فەلسفەیە، بۆیە قەنەعەتیانەوە بۆ حەلاجیەکان یاخود ئەو مەجموعەی تر کە کەوتوبوون ئەم حاڵەتەوە یا مەجموعەیەکی تر لە هیندستانە و حتا بەشێکی تریش لە سەردەمی ماگوشەکانە خۆیانە کوشت و خۆیان لەناوە برد بۆی بگەن بەخوا پەنا بەخوای گەورە و حتا لە ئەوروپایشە ئەم فکرەیە باو بۆ کە پێی وتراوە فکرەی ئیتیحادی و فکرەی یەکگرتن یا بڵێن فەلسفەی یەکگرتنە. پێچەوانەکەیشی ئەگەر نەوتانی خۆت ئازاب بکە، ئەگەر نەگەشتی بۆ مرحلەی خۆ بکوژیت و خۆ بتوێنیت لە ناو ڕۆنایە لە هینێکە، تەڵان کە خۆیانە خستە ناو ڕۆن بەس جمجمەکانیان هاات، هەمووی پێستەوە مشتێکیان دا ئەماڵدرا و ئەمرد و تاو کۆتایی بە ژیانە نەهات،
اگر نتوانی ام کار بکیتو بگی بم حالته او من دا خود پاکیتو بحسابی خود بگیت ام حالته پیانو تی تو کسی کی پیسی و کاتیک امری لناو اچی کسی کی یابی بکرم یابی بقالون چا یابی بشتی کی پیس یابی بشتانا طبعا اوان که امردن سد لنوی فلسفه کی تر هادو پیشو که پیوتر فلسفه آوی تبون حلولی پیوتر بپا پولا با آسک بشتی کی جوان آتو پیشو که حزناکم سرطان بیشنم که اما تیکل کرا بم باسا طبعا ما هموشی که ام باسانی بوم کردو همو سرچاوکانی و همو باسو خواستکانم بونوسی و لناویم ام فلسفه بردوان بو لناو آینی ماجوسی کانا تاکو سردمی مزدک مزدکیه مزدک پیشاتنی پیغمبری خو علی صلوات و سلام لدولتی ساسانی پیویک بناوی مزدک لسردمی ساسانی سیما خو به پیغمبری سیهمی ساسانی کان ناسان کلمه ساسانی سیم سی مرحله ساسانی کان ساسانی گورا بنمال ساسانی گورا تاکو اخیری که انو شیروانو بدسی شیروی بدسی با بدسی خو باو کیو جتو کو تای بین یعنی لاخیره لسردمی عمر كل خطابة كتائبه سلسلة بنما على باشا الساساني أنا أهندي مصدق يك بقوله كساني كخوي ببيغمبري سيامي هن ناسان بنما على الساساني ناسان ميجوي أمبياوا طبعا أمبياوا بيوا أبو لسدمي ساساني كأنا مصدق كإنسان لها مشتكة هاو باشا طبعا بقالي رابو وسطين زين أملك يوصل شعوك يقلتو أقرينو بوكي أقرينو بو مانيزم مانیزم پیاوکی صوفیه و پیاوکی خواناز بوه لعینی مسیحی کان بوه لکاتی شروع پیکادن مانی پیاوکی خوانازی مسیحی بوه و خوی با اصل آن زردشتی بوه جبر به میشه که آوا بیارمو طبعا دوای به مسیحی اصل زردشتی بوه بدوای دین اگرایو بوه به مسیحی دوای اول لبر بن مالکی طبعا پیاوکی عرفان بوه پیاوکی باج بوه ل میشه نهی به باشهات و مانی تيكالا بيتو لدواي او كابيب المسيحي ام ايني مسيحيه باتو تيكالا كاتو بزردشت باشا اينك كاباتو تيكالا كاب بزردشت شونو شونيا ديارنيا الحق ميشوك ديارنيا بلام ميشوك عرفانيا كبي وايا تيكالبوني زردشتو حزتي عيسى سلامي خواي ليبيا بيكو تيكالا كا و اينك بلا وكاتو نو دولتي فارسا باشا لزمني أمانيزمو غنوصيه بيوي جيت كو إسباسم كده يعني مبسم مزدكة مزدك لنا أهم فلسفة فلسفة كتير يعني بيوت فلسفة مزدكي زدشتي بالضبط أم فلسفة مزدكي زدشتي كأو بلا وكاتو كهمو كز لقال يكتير لنا دورتي ساسانية كلهموش تكا نساوين يعني لهموش تكا وكو يجوان يعني فلسفة بكتير مختصري بيش تهاتني اشتراكيتي دا مزران بيش أوي كماركس أما دا مزران مزدك داي مزران لدولة ساسانية مزدك بيوابو طبعا همو خلق لاشتكانا يكسانا هيش كسي خاوني شدي طبعا دور دا دولة ساسانية بهو كاري أو مزدكيته ودواء كبه شكو كسي إيشي ناكل كاري ناكل كابرا بكاري بكل دا بيها أقل بقود بها ليه سندو أيبر نامي مش مس نا أو باس أو إستا بلام أصل غنوصي ومانيزم ومزدكي أأما بيج هاتي زردشتيزم كلين زردشتيزم أمسي فلسفة زردشتي عن بيج زردشتيزمي إستا عن بيج هنا كخلكيك يعني برو إستا ل لبيرمان دكانش يعني كمان كله طبعا بيرمان دشتي عن نيرنا أو كوردا يعني هو نية تبلي شو بولاي يكيج لبيرا كان يعني من لجرزم زوج المتابع عم كردوه خلق روش تلاي بير لقمان وتيتي امي بمن بزر دشتيتي تيتي باشا ناوكتن بري بو بي با اندام پاري بي ورغري اي تيتي باشا ايش مان شي يعني ايش مان شي تيتي ور ايش بو دوزين اي ما زر دشتي زين ني تو كاتي گشت نو دينك او اكاري تي اخلاقي تي رفتاري تي عبادتي تي بلا ما انا ور ايش بو دوزين وحفلاتك اينو داني شنو هولا اينو قسا اكينو تار لي اينو دف لي اينو دولتي كردي دامت اما علاقي ني مس اما علاقي ني مس دين ودين داري اشتي وا اما هل خلطان نتو شاكرني خلقه المهم الدواية ولا عيني زادشتيا أما سهبة بربلاو مسبي مانيزم ومسبي مزدكيات يعني هش ناوي كان ليني زادشتي مانيا زادشتي مزدكيا زادشتي غنوصي هم هو معنى بيجاتي زادشتي زمن ماشا طال زادش باوي نما يعني زادش وكو بيغمبركي نما كو تاي بيعتو هيج أصلي كي نما استا أمريكا ما هو بيجاتي أمس فلسفة كفلسفة مانية كفلسفة غنوصية كفلسفة مزدكية أماش لا بلين أكارو روش أمس أكارو روش تا بلين زوري كان ناوي لناو سيو خوفيزم سيو خوفيزم واتا شوين كوتو حكمت
هیوادارم ڕوون بێ. ئەمە لە هندستانە بۆ لەناو ئێرانیەکانە باوە، لەناو کووردا ئەمە باو نییە. ئەم ئەاصلی ئەم فکرەیە کە ماوەتەوە ئێستا زەردەشتەکان خۆیانی پێ خۆیانیان پێ بەقوت کردووە، ناویان تەمان مستەڵحەکە ناوی سیۆخۆفیزمە، وا تا شوێن کەوتنی حیکمت بە دوای حیکمتە ئەگەرن هەوڵ ئێن بۆ ئەوی چاکە فێری خەڵک بکەن دوورکەوێتەوە لە خراپە شتەکە زیاتر عراقی بەسەر ئاکار و ڕەوشت و ئەخلاق و ئەم شتانەوە. ئەمە تەسەوراتی ئەوانە و وەکو عەرزیشم کردنمانی تێکلاو بووە بە ئاهورای زەردەشتی و زەردەشتێکی دەگەڵ ڕۆح القودوسە تێکەڵ بۆ تەمەنەوە مانی واڵێ شوبهاندنی بە باوکو بە باوکو بە ئەوەی بئسل ئەبو ئەم ڕۆح القودوسەکەیان هەیە، بەمانە هەمیان بەیەکەوە تێکەڵ بوون و لە ساڵی 216 لە 276 زاینیە ژیاوە مانی لە سەردەمی شاپوری پاشایە ژیاوە. موخەکان زۆرەکان لێی بووە چونکە ئەمی شتێکی تازەتری خزاندا ناو ئاینی زەردەشتەوە، زۆر حەزیان پێ ناکرد. ئەنج دەوە مانیان کوشت، مانی بەدەستی موخەکان کوشتراوە، بە سەیری ئەم دینەکەن چۆن ئاوا ئەڵێ میکانۆیە میکانۆ نازانم ئەوەی کە مناڵ یاری پێکە ئاینی بەیەکەوە تۆزێکی تری لێ بکە هەمی هەڵەوە شێ بەسەریەکە، ینی دین نییە بەڵام مەرا بۆ شێوێت. تەوان وەکو عەرزیشم کردن مەزدەکیش بووە مەزهەبێک تیایانە، ینی بوو لە مەزهەبەکانی ئەوترییانی فەلسەفانەیە خودتانی بوو مەزهبێک ناوی بینە بە قوتابخانەیەکی زەردەشتی ناوی بین کە ناو ساسانیەکانە هەبوو. مەزدەک لە ساڵی 529 زاینیە دامزراوەتەوان. ئەم پیاوە ئەو فەلسەفەی داەنە کە بە هەموو شێوەیەک ئینسانەکان لە هەموو شتێکە یەکسانن. بەڕووکا شتێکی جوانە ئەمە کە باسیەکەین بەڕووکا شتێکی نازدارە، هەڵێ باشە بامان یەکسانین، بەڵام کابرا چوی شیەکردی گیرراوەی خواردی خۆم تو یەکسانین، ژنەکەی هەڵەگرتووی برد مەسەی ڕەدوو ئەوە لێوە هاتوون. ئەی ئەو مەسائلانە یعنی زۆر مشکیلە. طبعا هەر ئەڵێن مەزدەك یعنی فیورباخی مارکسیزم ئەچەن ئێستا یعنی هینەکە طبعا ئافرەت و شت هیچ مڵکێکی خاونی هیچ مڵکی لە دینی زەردەشتیە بۆی بزانن لە ئاینی زەردەشتیە ئافرەت خاونی هیچ مڵکێک نییە و هیچ مڵکێکی پێ ناکەی وتوان بگەڕێن بۆ کتێبەکەی عەبدوڵڵای مبەلەغی و لێوە سەرچاوەی گرتووە قسەکانمان. طبعا کتێبێکی دوکتۆر ڕاغب سەرجانی هەیە بە ناونیشانی ئەسیر ڕەسوول و بیناء الئومەم، بە دوور و درێژی پێش هات تاوان پێش هاتنی پێغەمبەر باسەکە، ئەو سلامی خوای دەبێ باسی دەوڵەتی ساسانیەکە و بڵێن لە لاپەڕهەشتا باسیەکە زۆر بە تەفسیر کە مەزدەك چییە. ئێستا من لەوانی معنی باسی ئەو کەم مەزدەك بۆ خۆی چی بۆتۆن ئیسفادەی لێ بکەنەوە کە چۆن ئەو دەوڵەتی وێران کرد بە ناوی ئەو دینەوە. ئیمامی نەدەویش لە ئەبو حەسەنی عەلی نەدەوی مازە خەسیر العالم من انحطاط المسلمین طبعی چوار، ئەویش باسی ئەم مەوزوعاکە زۆر ئیسفادەی دیەکەن لە لاپەڕە 57. طبعا مەستەك بۆ هۆکاری ئەوی کە تیۆری شیوعی فارسی بێتە ناوناوە، خەڵک زۆر بێزار بوو و شەڕی زۆر گەورە لە نێوانی دەوڵەتی فارس و دەوڵەتی ڕۆما ڕوویە. ئەگەر سەیری دەوڵەتی فارس کەن وگەڵ دەوڵەتی ڕۆما بکەن کاتێک کە شەڕیان کردو هەردووکیان شانۆگەری شەڕەکە یا ساحەی شەڕەکە گۆڕەپانی شەڕەکە کورد بووە، کورد زۆر بێزار بوو لەو شەڕە چونکە خەڵکی کورد و ساحەی کوردی و هەروەها جوگرافیاکەی وا بوو کە خەڵکی کورد ئافرەتەکانیان بە کەنیزە گەبرا بەم لاولایە، بەشی مەسیحیەکان و بەشی زەردەشتەکانی ساسانی، یعنی مەسیحی ڕۆمی و مەسیح زەردەشتی ساسانی شەڕ بوو و خاک و زەوی و کورد داگیر کرا و کوردەکان ناچارەکان شتن شاخەکان بژین و زۆربەی زۆری کوردەکان ناڕەحەت بوون لە دەستی ئەمانە. حتا مانی ڕەسامیش بووە، تەوان مانی پیاوێکی خراپ نەبووە، ینی کەس باسی خراپی مانی ناکاوەکو وینە چکە پیاوێکی مەسیحی بووە عارفێکی مەسیحی بووە. حتا نالی شعریەکە باسیەکە لە مانی نیەتی قووەتی تەسویری برۆی تۆ ئەو قەوسە بە دەستی متەنەفیس نەکێشراوە. ئەمە لە شوێنێکە ئەو باسی لەوکە سالمی ژەر باسی لەوە کردووە لە بۆ خەیاڵی نەخشی تۆ مانی لە من کەودەکەن لە من کەودەکەن لە من کەودەکەن ترە ڕەنگی خامەی کردگار سنعەتی تەسویری تۆ. ئەمانە یعنی مەسمێ لە شاعیرەکانی شاعیرەکانی کوردی ژانی ئەوانیش ئەوەندە سەقافەتیانە وەسە بەداخەوە کە خەڵک باسی مانیەکەی زۆر کەم مانی ئەناسێ، بەڵام مانی یعنی پیاوێکی مەسیحی بووە و زەردەشتێتی خزاندۆتە ناو مەسیحیەتەوە تا ئەو نەبوو ئەوەی بزانن و کوردیش لە ناو شعری کوردیشا باس کراوە و لە ناو تاریخی کورد و لە ناو تاریخی جیهانی و تاریخی زەردەشتیشا باس کراوە. تەمام بیر و باوەڕی زەردەشتی بیر و باوەڕێکی زۆر خوراافاتە، هیچ ئەساس و ئەساسێکی نەب عیلاقی نەماوە بەسەر تەوحیدەوە. خوای یەکەمی زەردەشتەکان بە ناوی زەراوەنە، زەراون خوای سەرەکیە، ئێستا تەمان وای لێ هاتووە عەبدوڵڵای مبەلەغی باسی لێواکە. گوایە ئەم زەراوەنە دوو خوای دروست کردووە،
اهلي منو اهلي اهلي منو بلين چی پیالا نویتریان اهورا مازده درست کرده با بورن بسم الله زراوان اهلی منو ام دو خواهی درست کرده یکن خواهی چاکی یکن خواهی خرابه ام دو خواهی دائمه که یکن لچاک کاری یکن لخرابه کاری خوی امن لروی عقیده و لروی زانستی و لروی منطقه و لروی بیرکنه و لروی لوجیک و غلطه نخی دو خواه خواهی قدرت در صلاة شکم کونه تیگه چه اگر خوایك ما تاقی تنیا خواهی قدرت نبه خوی سرپرشتی و اداره ام کونه نکا نه خوایی که تری لگلا به تیگه چه چونکه دو خواه بیه که و شر بکن هموش تکانی کتری تیگه هر دو کان قوت یعنی خارقن لبرو شتیکی زور نامعقوله یعنی لروی عقل و منطقه و اما شوین کوتوانی اهورا مازده کین و شوین کوتوانی بلاین بولمون اهری من کین ای باشا لم حالته چون خوای متعال بلاین جل و علا چون ایل خواهی که تل برام بریه بی طبعا هر اساسی فکره که خواهی متعال و خوی خواهی بشه که تلی شیطانه که ما قناعت من وای شیطانه و بیاده صلاته یعنی اگر انسان خوی بو خوی شون کتو شیطان نبی انسان زود شیطان با قوت تره بلا مثل وان هاتون امشن تحریف کردو کردوانه بخوا و یوادارم یعنی اما رون بی و لسرده مثال ثانیه کانا کرد زور چو سین راب بو مجوسی کان ببرن زردشتی کان زردشتی و معنی و غنوسی و امانه ان در صلاتی ان هبو و کرد کانش به تبعتی حال مجوسی بود مجوسی ان خوش ایست یعنی اینی مجوسی شو شنگی ان هبو دائما دجایتی ان که طبعا یه سرچه مکه شان از یکی این به نوی میدیا و کی خسرو این او کی خسرو ای که باسی دیو اکن کی کاوسی گوری پیوتری اما دولتی کردی دا ناو برد و خلکی کردی زور کشت ولا ناوی بردن و حتی دولتی ماد بو با دولتی ساسانی دستی او کی خسرو بود تا ایستا گلن ایمار والای میدیا و کی خسرو طبعا دلداری شاعر هم یه شوی بغلط هی ناو طبعا دلدار طبعا ایو دی قد بن حزا کم یعنی وشتان مباس بکم دلدار بخوی چنها شعری هی یک از در شعرکانی نازن شعری هی دجی مشروب شعری هی یعنی شتی جوانی هی دلدار بلان چون که خوشیر بگنشی وفاتی کرد توشی سرطان بو طبعا شو عیش بو حزقم بزن السيد كام شعريان هنا طبعا لروي نصي شوا ولا روي دقي شوا هل زور زوري تي طبعا ملي يقول انه يمكن مساك الوقت باش يلقوا فاري رجا بلا وكراوا كا اوكي خسروا دولتي كردي لنا وبرد وكا شي ساي مال راضي ميديا وكي خسري اجا سبيك كيش بلا بلا اور كا كبا مناقشه كي لسرب كي نري تكست ولا روي ادب ولا روي هنر ولا روي زمانوانيه ولا روي تاريخ بس انا امشي على شنو علي تي یه دلیل بابا تو کردنی تو جاشید پیوسته لناو بچی تو تروریستی رابی بابا من باسی اونا که مال مورن با هم مارش آخر مارش بزن مارشی نتوانیتی طبعا اصل مارش خوی بشه کی فرانسیه از کم بزنن هر وقتی خوشی که ام مارش داد تو لسردمی ناپلیون و سرچاوی گرتوه یعنی وش که که اوتی مارش ابی حقی اوه باس واقعا ابی یزیدی ما نبی و مسیحی ما نبی کوه ما فی یزیدی و کوه ما فی مسیحی لما تو که کاتی گویل وگری ای رقیب هر الله باش شاخکانو پیش مرگانی نخواهی است ما بس زمانی او نیه زمانی وی تو بازی شهرستانتی خوکی بازی حکمی خوکی گر هتا کنیتا تو ابی امانه باز بکی تو پیک هتا کو باز بکی بس بسی شورش و خبات بکی الله میگه کرد هر مردوه کس نه کرد مردوه ای باشه ای چی؟ اما با کاتی گوتراوا علاقه نیه بسر مرشی نتواتی وکو مسائلی که اکادیمی وکو مسائلی که همو ولاتان ها یعنی ده همو ولاتان ها خلق که مرشی نتواتی که لیا بشکل میجوی ولاتکی تیایی اما نبیش بشی میجوی یزیدی کانی تیایی نه مسیحی کانی تیایی نه گلو حوزا کانی تیایی نه پیش هاتنش مانی تیایی یعنی پیش اینی اسلامی تیایی حتی دشي عيني زردش قصة أكاتوا كباسي كي خسره وكا كي خسره أو دولتي لنا وبردوا كي خسره وكي تري شيء وقت يخوي دقل يوناني كانا دشي دولتي فارس بوا كجاش يوناني كان بوا هذا دولتي براكي خوي أبو خاندوا أو كي خسره وش معناه وش آيات لاين بردوا كي وأمين زكي بك باسي ليه وأكا أما بقشتي عيني زردشتي من نزانم بيأشيت كات منظور برد بيا اما عینی زدشتیا و چون سرچاوی گفت ولی کیو سرچاوی گفت و بس بپشتیوانی خوای متعال باسی ده هاتو من باسی واکم که عینی زدشت هاتنی اسلامو عینی زدشتید ای که اسلام ها زدشتی لناو برد زدشتی لناو برد و کرد دولتی هبو خوانی دولت بو خوانی چه دولتی بو اسلام هات داگیری کرد باسی اما اکم
وآية ككرد هاد كإسلام ياي لدق ياي لمالي كرد كرد الجاي كردوا يا كسي كتد الجاي كردوا ولا جاتي كرد بس إذا أتوما إن شاء الله وشو إن خوي يقولوا لسه أم باس أبي وأم باس إن شاء الله خمنا فيسبوك يوتيوب هو بويس سودي دي ورد بقرنا من هيش تيكم نما بارك الله فيكم كاتمان زوجر فستذكرون ما أقول لكم وفوزوا أمر إلى الله إن الله بهم بعباد جزاكم الله خيرا جزاء بارك الله فيكم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين آمين والحمد لله رب العالمين.